ئێستا لەبەرچی ئێستای کۆمەڵگەی خۆمان وەکو بڵێی لە مەرحەلەی بەحس لە دوای خوا کۆتایی هات، حەسم بوو، یانی سەدەی 20 ئەو مشکلە کۆتایی نەهاتبوو، نیوەی دەوڵەتانی دنیای باوەڕیان نەبوو، ئێستا ئەوە نما، ئێستا لەو قۆناغی تێپەڕی، وەکو بڵێی خوا کەوتە پشت لێکۆڵینەوە، هەموو باوەڕی هەیە، ئێستا هیچ دەزگایەک لەو جیهانەی دەزگای ڕەسمی نییە باوەڕی بە خوای نەبی، لەبەر ئەوەی دەستووری هەموو دنیا بێجگە لە فەرەنسا، ئیش فەرەنسا هەر تەعدیلی دەستوورەکەی نەکرێ، هەروا مادەی ئەرێ مادەی سێ وابزانم لەسا ئەوەی قسەی هەیە لەسا ئەو مەوزوع دەنایت کە هەمووی دینەکی ڕەسمی دانایە دینە دەولە تا مەعنا مشکلەی خوای نە مشکلەی پێغەمبەرانیان مایە هەیە دەرێ محەممەدە هەیە دەرێ ئیبراهیمە هەیە دەرێ سلەیمانە هەر یەکە چ مشکلە نییە ڕەنگە دوسێ قەرنیش کەش ئەوەی ببا ئەوجا لەسەر پێغەمبەرێکی سەغ کۆمەڵگە بەخۆی بەرە بەرە تەتەور دەکا و ئەوە ئامۆژگاری ئافلاتون بوو ئافلاتونیش ئامۆژگاریەکەی لە بۆ مەنهەجە دەرێ ئەم پێم باشە ئەمن گەیشتمە قەناعەت ئەتوو پێویست ناکا ئەوەی دووبارە بکەی لە بۆ ئەوەی پێ ڕابگەی تەتبیق بکەی پێ ڕابگەی لە فەلسەفە پەڕیوە لە بۆ عیلم لە بۆ تەکنۆلۆژیا لە بۆ حەزارەت شارستانیەکەی بەرپاکەی خزمەتی کۆمەڵگە بکەی ئەوهای گوت دەست خۆش بی. مامۆستا موعید. قسەکانی مامۆستا فازڵ بەڕاستی سوودمان بینی لە محازەرەکانی هەر وەک چۆن پێشتر سوودمان لە کتابەکانی و محازەرەکانی بینیوە. سپاس دەکەم. ئینشاءاللە. من دوو پرسیارم هەبوو یەکەمیان جەنابت هەر باسی ئەوەت کرد کە فەلسەفە لە هۆکار لە ئەسبابەکان دەکۆڵێتەوە. تەقریبا. بەڵێ هۆکار لەوە ڕاستە. ئەوەی لە هۆکارش دەکۆڵێتەوە پێویستی بە چی هەیە؟ پێویستی بە عەقڵە. کەواتە سەرچاوەی فەلسەفە عەقڵە کە بیر دەکاتەوە. بەڵام ئایا بە تەنها عەقڵ کافیە بۆ ئەوەی فەلسەفە بگات بە ئەنجام؟ چونکە هەر خۆشت باست کرد فەیلەسوفە مولحیدەکان هەموویان ناگەن بە یەقین هەر ئەگەن بە بەربەست چونکە هەموو کات متەڕەدیدن لە شتەکان. ڕاست. ئایا هۆکارەکە ئەوە نییە کە لایەنی قەلبیان یانی لایەنی ئیمەنیان بە تەواوەتی پشتگوێ خستووە؟ بەلێ. ئەو پرسیاری یەکەم. پرسیاری دووەمیش چەند ساڵێکە ئەبینین لە کوردستان بە ئاشکرا تەبعەن بە شێوەیەکی ئاشکرا خەڵک ڕوو لە فەلسەفە دەکات پێشتر وا نەبووە خەڵک لە فەلسەفە ترساوە هەر فەلسەفەیان بە شتێک دانیوە ئەوەی چوونە فەلسەفە تەواو بێدین ئەبی مولحید ئەبی کە واش نییە بەڵام لەگەڵ ئەوە چەندین فەیلەسوفمان هەبووە وەک جەنابت باست کرد ئایا هۆکار چ بووە کە خەڵک ئەوەندە لە فەلسەفە ترساوە؟ کەمتەرخەمی ئەو فەیلەسوفانە بووە کە نەیانتوانیوە خەڵک لە فەلسەفە تێبگەینن یان هۆکارەکە دینییە کە کەسانی شارەزا لە ئاین وایان لە خەڵک کردووە کە بەرەو فەلسەفە نەڕۆن؟ مع العلم ئاین دژی فەلسەفە نییە تەواوکەری یەکدین و دەتوانی خەڵک هان دەدە بۆ فەلسەفە. دەست خۆش بێ. وەڵا خۆ زۆر بەخۆت زۆر جوان ڕوون کردەوە ئەوەی تووە بەڵام دەزانی ینی ها ئەمن دووبارەی دەکەمەوە مەسڵەحەتێکی زۆری چەوسێنەران لەوەیە کە خەڵک زۆر شارەزای مەعریفە و فەلسەفە و علوم و ڕووناکی نەبی لە تاریکی دابی لە بۆ ئەوەی ڕاست و چەوتی لێ تێکەڵ بی لە لایەکیش بزانی خەڵک کە بەجێ دەمینێ یەکێکی عاقڵ ئێستا ئەوە هەمووتان خزمی واتان هەیە یان لە مەنتیقەش دەبینی یەکی واتان هەیە دژە باو لەگە خەڵکی لێک جودایە لە هەموو شتەکان ئاو وەکوی کەلتوری کۆمەڵگە و عادەت و تەقالی لەگە دین تێکەریان کردێ و نیزامە چی لێ دروست بووە نیزامەکەش عادەتەن نیزامی تەبیعی پێ دەرێن یانی وەکو دەرێن خوا بەردی گەورەی دانایە و بەردی بچوکی دانایە بە معنای چی معنا خو فلان کاکە گەورەیە خوا گەورەی کردیە تووشی خوا بە گچکەی دروست کردیە ی خزمەتی بکە ئەوە ئەو کەلتورە و نیزامە لەوەیتی بڕەکی دین تێدایە دەستکاریەکی دینیە دەستکارێکی تەبیعیە تێکەر و پێکردرا نیزامش لە کاتێک واش نییە خوا بەردی گەورەی دانایە و بەردی بچوکی دانایە بەڵام ئینسانی گەورە و ئینسانی بچوکی دانایە هەمووی سەواسیە قانونی تەبیعی ناتە قانونی ئیجتیماعی بۆ نمونە ورد بن لەو چکە پرسیارەکە بزانە قانونی میکانیکی فعل و ڕەد فعل تۆپەکی داوی یەکسەر تۆپەکە دەگەڕێتەوە بە ئاراستەی جیا بە هەمان بڕیش وەنیە ئا کۆمەڵگە کا وایە غەدرەکی لە کۆمەڵگەی بکە فعلە ڕەد فعلەکەی فەوری نییە بە هەمان حەجمیش نییە. مەسەن کوردستان ساڵی 1921 بە یەکجاری داگیر دەکرێ ساڵی 1900 و نازم چەند شۆڕش دەست پێک بەو قەبارەش نییە ئەو حەجمی ئەوی یعنی لە کۆمەڵگا قانونی میکانیکی قانونی فیزیایی قانونی تەبیعی 100% جێبەجێ نابی. مجتمع جودایە ها قوانینەکانی. میکانیک لەگە قەوانینی جیۆلۆجیا جودایە. قەوانینی جیۆلۆجیا لەگە قەوانینی کیمیا جودایە. کیمیا لەگەر فیزیا. فیزیا لەگە بایۆلۆجیا جودایە. بایۆلۆجیا لەگە فکر جودایە قەوانینەکەی. تێگەیشتن؟ جودانە نابی ئەوی تەعمیم کەی. لەبەر هەندێ قانونی تەبیعی بەسەر عەدالەتی کۆمەڵگە تەتبیق ناکرێ. نابی شتەکی لە تەبیعەت برێ ئەوەتە تەبیعەت مادام ئەوەتەش لە کۆمەڵگە. ئا ئەجا ئەوە ئێستا دێینە سەر. جوانە ئەو پارادۆکسەش جوانی. بۆ نموونە شێرەک دێ ڕاوی مام زەکی دەکا و دەیگری و غەدر زۆر گەورەی لێ لە پێش چاوی مەوە غەدرە لە کاتێک ئەوە بەشێک لە قانونی تەبیعیە. بەردی گەورە دێ بەردی بچوک ڕادەماری ئەوە قانونی تەبیعیە لە کۆمەڵگا وها نییە. ئەدی معنای ئەوەیە ئەوە متناقزە؟ نا. ئەدی لە قورئانی کە باس دەکرد کەڕەمنا بەنی ئادەم یان کۆمەڵێک شتی جودا دەکاتەوە لە تەبیعەت بە تەواوەتی. ئەدی لەبەر چی ئەگەر هەر ئەوەندە بوایە ئەوە جوابی ئەگەر ئەو بایە ئەمە پێویستمان بە وەحی نەبوو هیچ کتاب من ئەو تەبیعەت دەمان گوت کاکە ئەو تەبیعەت یخوا هەبوو هەش بوو مەجموعە عالم داوایان کرد کاکە قوانینەکانی تەبیعەت چییە لە ناو مجتەمع جێ ناویان لێنا فیزیۆکراتی. ناو ئەو مستەڵەحەتان نەبیستیە؟ فیزیۆکراتی؟ کەستان نەتەنبیستیە؟ تەمەشای کەن هەیە ڕاست دەکە لە کوردستان ئەو مستەڵەحە بەکار نادە بەس ئەوە سوالی وی وای کرد ئەمنیش ئەوم بەبیر بێتەوە. فیزیۆکراتیان پێ دەرێن لەبارەی عەقڵ و کاک معیدی. تەبعەن عەقڵ بە تاقی تەنها ئەگەر نەقل و پەیامی لەگە نەبوایە ئێستا هەروا بەجی مابوو لە سەرەتاییەکان. ڕاستی ئەگەر دین لە کۆمەڵگەی لادەی هەتا ئەو لەحزەیش ڕەنگە ڕاستە عەقڵ هەر بەرە بەرە گەشەی دەکرد بەس جارێ کۆمەڵگە لە جیاتی سەلام لە یەکتر بکە کە ئاشتیە یەکتری دەهەنجنی وەک شێر و پڵنگ. ئەوە دین وای لە ئینسان گەیاندیە کاکە ئەتوو بە تەنهانی ئەوانە برای توونە ئەوەی لە تەنیشتت چۆن چت دەوێ لە بۆ خۆت ئەها ئەوە زۆر ئەخە ئەو مەبدەعە گەلە بە قوەتە هیچ مەبدەعەک ناگەتەوەی چت لە بۆ خۆت دەوێ لە بۆ برایەکەت برایەکەش چێە بۆ برات نییە ئینسانی تەنیشتە ئینسانەکە چی هەر ئینسانێک ئەوە نەبوایە ئینسان یەکتری هەنجن هەنجن دەکرد لە عەقل بە تاقی تەنها نەخێر پێی ناکرێ بەڵام ئیبن ڕشد و ئیبن ڕشد و ئیمام غەزالی مناقەشەکی زۆر هەرچەند لە سەردەمی یەکی نەبوونە لەو ڕۆل وەکوی ئەوە هەیە ئەنسارەکانیە ئەرێ عەقل بە تاقی تەنها بەبێ پەیام یەکەیەکە حەرامەکانی دەدیتەوە؟ تێگەیشتنە سوالێ؟ ئاو ئیبن ڕشد دەرێ بەڵێ دەیدیتەوە ئەوان دەڵێن نەخێر ئەگەر لە ئاسمان لە بووە بەڕێی من ئیبن ڕشد ڕاستە عەقڵ سەبر سەبر دەدۆزیتەوە بەڵام زۆر بۆ نمونە ئایدز ئێستا ئەوە نەخۆشی ئەیدز دۆزرا چییە هۆیەکانی ئەوەیە ئەوەیە کەواتە دەبی چ بکەیت دەبی زەواج بە تەنها بی ئا ئەوە دۆزراوە زانا لە ئەنجامی تەتەور ئەدی ئەگەر ئەوە 3000 سال 10,000 سال لەوە پێش دیناتی کاکە ئەوەی نەکەن ئەو جەماعی ئەو دەبی بە نیزام بی هەموو شتێک بە ئەوە لەو کاتیەوە ڕێت بە ئێمە لە پاش 10,000ی دەبینی بە سوتفە دەبینینەوە مەعنا ئەگەر پەیام نەبوایە عەقڵ ڕەنگە بە 200,000 ساڵی دەگەیشتە مستەقبەلی ئیستا بە 400 هەزاری ئەوجە دەگەیشتێ ئەو 10,000 ساڵی ئێستا بڕیتی بە 500,000 ساڵی دەبڕی لەبەر چیە؟ لەبەرئەوەی عەقڵ ئەسیری هەستەکانە. پەیوەندی نێوان عەقڵ و واقع دەزانن چیە؟ پەیوەندی نێوان عەقڵ لەگە ئەو واقعی بەچێدا دەڕوا وەسیت نێوەند لە نێوان عەقڵمان و ئەو واقعی چیە؟ چێ زانی؟ هەستەکان. عافیە زۆر جوانە باش بوو زانیتان لە چێتان خیندیتەوە؟ ئێ زۆر باشە زۆر باشە بزانە هەستەکان وەم بۆ باسم کرد هەستەکان ئێستا لە ڕێی هەستەکان ئەمە چاوە بۆنە جێیە ئەوەیە لەمسە ئەوانە ئەمە تەفاعول لەگە واقع دەکەین واقع بەرجەستە دەکەین لە مێشکمان تەحلیلی دەکەین و تێی دەکەین و چۆنیەتی گەشەشی پێ دەدەین بەڵام هەستەکان عادەتەن خادعن یەنی دەقیق نین. چاو لە نێوان 3000 تا 5000 ئەنگسترۆم دەبینی ئەگەر غەڵەت نەبم. سەروی وەنەوشەوی. ئەشکەوتەکەی ئەفلاتون. ئێ. ئەو نەزەڕەیە بە درۆ ناخاتەوە. چ دەرێ لە ئەشکەوتەکەی؟ ئەوەی سێبەرەکە لە دەرەوەی دیارە و سێ نەفەر دیلن و هەستەکا واقیعە و ئێ دەزانی چ نا بزانە تەمەشاکە وەکو بڵێی هەست ئەم بەو بەو ئەوەی نارێم بە دیقەکە دەێم دیقەکە یعنی بڵێن سەرو وەنەوشەی نابینی سنووردارە ئەوەی چی پێ دەڵێن تحت الحمراء نابینی ئەوانە ئەوجا جێش دیسان ئەی سنووردارە هەست هەموو ئەوانە یعنی ئێستا کاتێک شتێک دەبینین یەکدا ڕقمە کاتێک شتێک دەبینین بۆ منە ئەستێرە لەبەر چه هێرقلیت فەقیرەی باڵە داچوو گوتی هیرقلیت گوتی نیوە تیرەی مانگ یەک پێیە یخۆ فەقیرەی وای زانی ئێستا لەبەر چی هەندە شتی تریش هەیە یعنی یعنی باوەش برێم ئەوەی لێرە دینیە پێی ناخۆش نەبی باز لەوەی کرایە کە مانگ هاتە خوارێ هەتە سەر زەوی لە کەوت بووە شەق بووە دیوە هیچ بەلای ئەو لای پێغەمبەر صلی الله علیه و سلم هیچ بۆ لێوە نیە ئەوەی ئەو حەدیسەی دروست کردیە وەیزانی مانگ ئەوەندەیە دێت نەیزانی مانگ ئەوەندە گەورەیە و دێت بێتە سەر عەردی عەرد هەمووی تەرت و وێران دەبی هەر ئەوە تەسەوری سەر ئەوە چاوە هەر خەڵەتێنەرە وایە چاو هەر خەڵەتێنە ئەوە وەسائلی ترە دێ عەقڵمان تێدەگەینی بابە مانگ عەقڵە نەک مانگ زۆر زۆر گەورەیە ترە لەوەی کە ئەمە وای تێگەیشتنە بەڵێ کاک هێمن. ببورە مامۆستا بەخۆی ئەوەی نەزەریەی ئەفلاتونی و نەزەریەی موسولی پێ دەڵێن نەزەریەی ئایدیاڵە کە دوو شتی دوو چەمکی لە یەکتری جیا دەکاتەوە با بڵێن ئەو مەجموعە کەسەن کە ئەمە لە نەزەریەی مەعریفەش باسمان کرد ئەوەی ئەپستمۆلۆژیە کە بۆ خۆی ئەفلاتون سەرەتای نەزەریەی مەعریفە لە چیەوە دەست پێ دەکات لە نەزەریەی موسولەوە. ڕاستە. ئەوە ئەساسی ئەپستمۆلۆژیا لێرەوە ڕاستە. دەست پێ دەکات کە دوو واقع لە یەکتری ئەوانە هەڵخەڵەتاون. با بڵێین بۆ واقیعێک کە واقیعێکی کۆیلایەتیە ئیتر بەڵام کە یەکێکیان خۆی ئازاد دەکات ئینشا دەکات بەڵام واقیعی حەقیقی واقیعی ڕاستەقینە لەلای خودایە لەلای یەقین ڕاستە ئەوە جیایە لەگەڵ ئەو دوو چەمکە لە یەکتری جیایە. ڕاستە. ئێوە هەر ژیانی ئای کۆیلایەتی ژیان. ڕاستە ڕاستە دەست خۆش باش دەستان خۆش چی ترمە. مامۆستا نیاز. دەست خۆشی لێ دەکەم مامۆستا لە وتارەکەی جەنابتدا تێبینی ئەوەت کرد سەرنجە کردا کە ئێمە فەلسەفە ناخوێنینەوە. بەخێر بێن سەرچاو. باس لەوە کرد کە ئێمە فەلسەفە ناخوێنینەوە یان دوورە فەلسەفەین. یعنی زۆر کەس لە ئێمەدا خوێنەرێکی چاکە لە زۆر بواراندا پیاوەش مەوسوعیە بەڵام لە بابەتی فەلسەفەی کۆڵەوارە. ئەمنیش یەعنی سەرنجی جەنابیشت حەتمەن گرینگە. یەک لە هۆکارەکانی ئەوەیە فەلسەفە نووسان، ئەوانەی کە فەلسەفە بۆ ئێمە دەنووسن یان وەری دەگێڕن یان دەیخوێننەوە، کۆمەڵ خووی سەیریان هەیە. بۆ نموونە ئەوانەی فەلسەفە دەخوێنەوە لای ئێمە کەسانی ڕیزپەڕ و لادەر و شاز و سەیر و جۆرە ڕەفتاری خووی سەیریان هەیە. ئەوانەشی کە دەنووسن بە زمانێکی ئاوا سەخت و قوڕس دەینووسن کە ئەمە ئەسڵەن توانای تێگەیشتنمان یان موستەڵەحاتی ئەوەندە سەیر و داتاشراو و ئەوانە دروست دەکەن ئەتوو لە سەر خەتی ناتوانم سەری لێ دەرکەی. ئەوە یەعنی سەرنجی جەنابیشت وابزانم هۆکارێکی گرنگە کە ئێمە لە فەلسەفە دوورین. یەعنی ئێستا ئەگەر فەلسەفە بەو زمانی جەنابت بی نەبتە مەدح ئەوە هەموومان دەتوانین لێی تێبگەین، بەڵام ئەگەر فەلسەفە بە زمان برێن ئەبوبەکر حەسەن هەیە دەنووسەر لەگەڵ ڕێزم لۆی یانی لە سێ خەتی لێ حاڵی نابی لەوانەیە من لە کتێبی 600 لاپەڕەی کێشەم نەبی بە عەرەبی بی یان بە ئینگلیزی یانی وشە و ڕاست دەکەی وەڵا ئەوە تەواو. ئەوەی دووەمیش مامۆستا جەنابی تۆ زانم کوڕە مەلای مەلای پێشترێ ئەوەندە ئەمن زانیاریم هەبوو لە حوجرەیان دانیشتبم زۆر شارەزا بووە یانی زۆربەیان عیلمی کەلام و ئاداب و منازەڕە و فەلسەفە و فەلەک و. مەنتیق و ئوستوڕابیان خیندیە. ئەوەی ئێستا برێن تەقریبەن لەگەڵ ڕێزم لە مامۆستایان یان ئێستا گوتە مەلای دەواجینی یانی بە شەش مانگ گوێ لێهاتێ یان بە دوو یان بە دوو کۆرسەکی بە ئیعتیادی مێزەر ئەوەکی دەدرێتێ ئەو کابرایە بە ناوی مامۆستایانی بە ناو کۆمەڵگا ئامۆژگاری خەڵک دەکات لێیان بوویتە دەروونناس لێیان بوویتە ڕۆشنبیر لێیان بوویتە موفەکیر لێیان بوویتە عالم یانی دکتۆریش. دکتۆر یانی حەتا لۆ مامۆستا محەمەد ئەم جارە شتی دەنووسی لێکدانەوەی وی تەماشا دەکەم مامۆستا ئایینی بوویتە دەروونناس. یانی ئامۆژگاری خەڵکی دەکات لە تاقیکردنەوەکان چۆن بن بۆ نموونە یانی بابەتێکی سایکۆلۆژیە و شتە یان کۆمەڵگا هەندێک کێشەی تێدەکەویتن ئەجە بۆ ئەو مامۆستایە ئاینیانە کە شارەزای فەلسەفە نین و هەموو زانستەکانیان بە ئەوەی خۆ نەخوێندیە بە تەواوی. ڕێک پێکی نەتیجە ئیدی ئەمە تووشی ئیشکالێکی دەکەن لێرەدا. لەگەڵ ئەوەشدا کۆمەڵێک زانای تر هەبوون هەر لەناو دین خوێندنی عیلمی کەلامیان پێ دروست نەبووە، پێ حەرام بووە. ڕاستە. ئیبن تەیمیە یەکە لەو کەسانەی تەبعەن ئەو کە فەلسەفە. جائیز نییە. ڕاستە. فەلسەفە جائیز نییە بخوێندرێ. لە کاتێکدا مامۆستای مە بە تایبەتی ئەوانەی کە لایەنی عیرفانیان هەبووە فەلسەفەیان پێ باش بوو، خوێندوویان باشیان خوێندووە. ڕاستە. دەست خۆش بی. وەڵا ڕوونکردنەوەکی جوانت دا. جارێ ئەوەی کە باس دەکەی ئەوانەی ئەهلی فەلسەفەن زۆربەی ڕاست دەکەن. دەزانی کە لە کۆمەڵگە دادەبڕان ناچار ڕوویان لە ئیشێکی دەکرد کە زۆر شاز بی. فەلسەفەیان بە شاز دەدیتەوە ڕوویان دەکرد لەبەر هەندێ ئەوە سەبەبە کە جوان زۆر جوانی هینە کە خەڵک پێی وابوو فەلسەفەی لەو شازیەی وی دەدیتەوە و نووسینەکانیشیان نازم وەڵا ڕاست دەکا ئەوەندە بە معقدی دەنووسن وا دەزانن ئەگەر ئەوها کەلیماتی قورس قورس بین و خەڵک لێی تێنەگا معناوە فەیلەسوفەکی زۆر گەورەیە. کاکە ئەم لەو ڕۆژانە برادەرێک بە منی گوتی کتابەکەم ئەوی نووسی لە مینای گوت بەس گوتی زۆر قورسە تێنەگەیشتی. یعنی ئەو پێی وابوو ئەگەر تێنەگەین ئەمە بە مەعنا ئەوەیە ڕەنگە دوسێ سەدەی تکە ئەجە تێبگەن. نەخۆ وەها نییە تۆ چی ئێستا خەرچی تێنەگەین لەو ئەوەی بە کەلک چ دێ. ناوەڵا هەر فەلسەفەت و سادەی بکەیەوە خۆی سادەشە یعنی وا نییە کەلیماتە قورسانە. و یەک برادەرەکەمان بەس ئەوەیە قسەکە هەر بە خۆشیە سوور چیە کەلیماتی هەن قورسی وەکە fundamental ی نازم چ بە خۆشی هەست کورد گوتی بابا مە سوور چینە واز لەو fundamental قسەکەی زۆر خۆش بوو ئەیانی دەتوانی بە ئەوچی سادەتر و باوتر بەکاربی ڕاست دەکەی لە ئەوەی تعلیقەکان یعنی متفقم لەگەرت لەسەر هەموویان دەست خۆش بی. مامۆستا نیاز محەمەد. دیارە دوو نیازمان هەیە. دوو نیازمان هەیە. بەخێرهاتنی مامۆستا دەکەم و دەستخۆشی لێ دەکەم. سەرەتا ئایا بۆچی یانی زیاتر خوێنەرانی ئێمە لە ڕووی فەلسەفەوە ئیهتیمام بە نووسینی لای ڕۆژئاوا ئەدەن؟ لە دوای کە بۆ نموونە ئێستا لای خۆمان ئەو نووسەر زۆر هەیە، بەڵام دەکرێت بۆ نموونە بڵێم نەیانتوانی کە وەکوو پێویست لە ڕووی فەلسەفەوە تێگەیشتن یان وەکوو پێویست پێکار بیان. ئایا ئەوان لە ئێمە زیاتر تێگەیشتن بوون پێکا زیاتر یان پێکاوە یان ئەو ڕووی فەلسەفەوە؟ وەڵایی دەزانی زۆر جوانە. هۆی کاک نیاز شتێکی گوام نەمی زۆری لەسەر بەڵام دەبی مادەم پرسیاری توش هەر هاتە سەر ئەوەی دەیوری. یعنی لای لایە لە عالەمی لە تاریخی مەعریفەی ئیسلامی هێرشەکەی لە بۆ سەر فەلسفە. بۆ نموونە ئیمام غەزالی تهافت الفلاسفەی دانا. دوای ئیبن ڕشد هات تهافت التهافت یعنی گوتی کتێبەکەی تو تهافتە. ئێستا بەشێکی زۆر لە ڕەئی وایە ئەو کتێبەی ئیمامی غەزالی مەعریفە ئەوی ڕاگرت لە عالەم ئەوی کاک ڕاکان دەرێ کە مەعری ئەوە ڕاوەستە عەقڵ ڕاست تقریبا ئەوانە ڕایان گرت بە تایبەتی ئیبن تەیمیە ئەو هەر نارێ فەلسەفە حەرام فەلسەفە هەر زۆر کیمیا فیزیا ڕیازیات ڕیازیات دام دەرێن چاوە کەینە عیلمەی یعنی تقریبا ڕایان گرت ئەو شتانە بە ئەوە زۆر خراپ بوو و مەنعی کتێبیشیان کرد مەنعی زۆر لا ئەوەی کرد ئەمیان ناو ناوتۆری توندیان لێنا یەکتریان تەکفیر کرد طبعا فقهیش زەین چیە هەیە ئێستاش وا هەیە بۆ نمونە یەک اختصاصی هەندەسەیە عەزی لێیە حەزی لێیە برێ هیچ عیلمەک هیچ نییە بەس ئەو عیلمە هەوە ئەوەی عیلمی فقی هەیە ها ئابزانم ئێوە وانی ئەوە هەندەسەیە ئەو ئەوی فقه هەیە دەیەوێ برێ کاکە دین ئەو دین ئەوە نییە ئەوی باسی کەن هیچ نییە وەرن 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 دین بریتیە لەوەی ژن مارەکردن چۆنیەتی دەستنوێژشتن تەهارە ئەرێ چ ئەحوال شخصی چەند هێندەی ئەوە دینە هەرچی شتکەش کە برێ دین درێ نا ئەوی شتو نییە چەند جار دەنووسن نەت نەتانی دەنووسن ئەوە کاکە لە بۆ منیشیان نووسیە مامۆستا بێزەحمەت ئەمە پێمان خۆشە تو بەس باسی سیاسەت بکەی باسی شتی بکە نەکەی لەبەر چی ئێ باشە ئەدی دین لە بۆ هەموو کەس نەهاتیە لەسەر هەموو کەس لەسەر ئەو زەویە حەقیتی لەسەر دین بستە ناو مەوزوعی دین ئێ خۆ مامۆستا فیقه دەزانی لەسەر ئەوەی پەیدا بوو ڕاست دەکەن ڕاست دەکەن ئێ خۆ فیقه دەزانین لە دین چەندە 1% نا لە ملیۆن ملیۆنی یەکە فیقه دەنا دین فکرە عیلمە فیزیایە کیمیایە گەردوونە طبە ئەو هەموو دینە چۆن دەبێت وانە لابەی لابەی وڵات دین ئەو و مەسڵەحەتیشی کەوتێ کۆمەڵە خەڵکەکەیە داهاتی لەو ئیشەیە ئەتوو بچی دینی فراوان کەی. بری وەڵا دین عیلمە و فەلسەفەیە و فکرە و ئەوەیە لەبەر دەستی وی دەستە دەری مانە هەینی ئەو چی ئەوانە ڕاستی تەسیری خۆی هەیە لەبەر هەندێ لە عالەمی ئێمە لایمە ئەوە ڕاوەستا چوار ڕۆژ قسەکی گرنگی هەیە با لە بۆت بکەم مادەمەیە فارنگتۆن فەیلەسوفەکە ڕەئیەکی هەیە بەڵام ئەوە ڕەئیە دەێ ما من فکرە اذا ظهرت في الشرق فكان نبيا واما في الغرب فكان فيلسوفا دەزانی معنای چیە؟ دەرێ فکرەیە هاتیە لە ڕۆژهەرات بوویتە پێغەمبەر لە ڕۆژئاوا بوویتە فەیلسوف مەعنا هیچ ئەساسەکی نییە ئەنبێ بەڵام کە بڕشکە لێی قوڵ دەبیەوە لە مەوزوعی وی دەبینی وانیە پڕی ڕۆژئاواش فەیلەسوفە هەر بافیری باپیری ئەفلاتۆن تۆزۆن نەبیە بە دەیان نەبی تریشی لێیە لە هەموو شوێنێکی دنیای لە هەر لە شەرقی لێ نییە ئەوجە دوایە ئەنبیا پێغەمبەرەکان وەکو فەیلەسوفەکان نەبووینە ساحێبی کتابەک بووینە هەمووشیان متفقن ئەگەر 124 هەزار پێغەمبەر هاتبی یان چەند هاتبی هەموو پێغەمبەرەکان یەکتر تحقیق دەکەن ئیسلام ئاخر دین وەلو هەموو دینەکان ئیسلامە ئاگاتان لێبی هەموو دینەکان ئیسلامە بەڵام با بڵێن ئەوەی یعنی وەکبری میلەتی محەممەد جودایە میلەتی عیسا میلەتی موسا میلەتی ئێزیدی میلەتی زەردەشتی ئەوانە هەموو دینە هەموو دینی خوایشن دینی ئێزدیش دینی تەوحیدە ها ئاگاتان لێبی شەیتان پەرست نینە ها ئەوە زۆر گوناحە ئەو ناوەیان بە دوو ڕوویە ئەوانە هەمووی یەک دینە دینی خوایە هەمووش یەکتر تاق دینی ئەخیری ئەوی لە بۆ پێغەمبەرات خۆێ ئەوانی نەسخ نەکردیە خۆ لە قورئانیش دەرێ مصدقا یان مهیمنا نەک نەسەخەن نەسخ نینە بەڵام مصدقن یعنی خۆ بە خوش دەرێ ئەمن وەکو بینایەک ئاخر خشتی ئەمن هاتیمەتەوە یعنی تەواوکەری یەکترینە هەموو دینەکان تەواو دینی خوایی درم ئەمنها دینی و دین دینی وەزعی هەر نییە مەسەلەن ئێستا دەرێن بوزی خوایی نییە نا بڕۆ باش تەمەشاکە ئیلا خواییە کۆنفۆشیۆسی تاوی بڕۆ ناو دینەکانی تری مەسیحی یەهودی زەردەشتی مادەم کوتەلە بەشەرێک لە تاریخ پێوە بەند بوو ما ئیلە دینەکی ئاسمانیە بەڵام دەستکاری کرایە بەولا بە لۆ دینی ئیسلامی خۆمان دەستکاری نەکرایە شتی وای بەسەر هاتیە بڕۆ تەمەشای کە لە یانی وەرە ئەو عادەتانەی ئەوی ئێمە هەندێک دەیکەین لە میزانی وەحی بەڕاستیدا هەست لێی دەرناچی هەمووی وایە دین ئینسان دەگۆڕێ چاکە لەوێ قورئانێکی ئەساسی مایە ئەت وەکو میزان دەتوانی قەپانی پێ بکەی بەس ئەوان کە نەسەکانیشی دەستکاری کرێ و ڕۆژەکیش دادی دڵنیا بن ئەوە سەدەی 21ە تازە تو نایبری وەڵا ئینجیل ڕۆی نا ڕەنگە لە سەدەی 50 لە سەدەی 60 نوسخەی ئەسلی ببیندرێتەوە لە سەدەی 75 ڕەنگە تەوڕاتی ئەسل بدیندرێتەوە لە سەدەی نازە هەموو کتابەکان دەبینێت دەبینی هەموو یەکتر تەواو دەکەن هیچ پێچەوانەی ئەویتکە نییە ئەو کاتی دینداری زۆر خۆشتریش دەبی لە ئێستا ئێستا بەلاش دینەکان هەندێک ڕچێن لە هەندێک تر لە کاتی یەک شتیش جاوا هۆکارەکەی ئەوەیە دەست خۆش بیکەن کاک نیاز چیت مامۆستا هێ مامۆستا دەربارەی ئەوەی کە ترسان لە فەلسەفە یعنی ئەتوو تەسەوری ئەوەی ناکەی ئەتوو با بڵێن ئەو ترسانە لە ئەنجامی ئەوەیەوە هاتووە کە گوتارێک دروست بووە وەکوو میشێل فۆکۆش باسی دەکات یعنی گوتارەکە بۆتە سەبەبی ئەوەی کە عەقڵانیەت خەڵک بەرەو عەقڵانیەت نەڕوا یعنی ئێستا ملاحەزە بکە لە دیندا ئێستا با بڵێین ئەو فەلسەفەی ئیسلامیمان هەیە ئێستا کندی کندی بۆ پێی دەڵێن فەیلەسوف العرب لەبەرئەوەی لاهوتی لە فەلسەفەی جیا کردووە تیۆلۆجیا لە فەلسەفەی جیا کردووە یعنی هەر یەکەو دەڵێ لکل مقام مقال لەبەر ڕۆژ مەسەلەن کە دەڵێ فصل المقام ما بین الشریعة والحقیقة الاتصال یعنی ئەو دوو مەقامە لە یەکتری جیا کردووە ڕاستە. بەڵام هەدەفەکە لێرە چییە؟ هەدەفەکە لێرە یەقینە یعنی با بڵێن ئەلێرە ئەو وەکو ئەساسێکی مەعریفی ئەوە زۆر گرنگ چونکە یعنی مشکلەکە ئەوەیە لای ئێمە ئەمە ئیستیفادەمان لە ئیبن ڕوشدی نەکرد یعنی مەنسوور بۆ خۆت دەزانی کە ئەو کاتی حوکمی دەکرد ئەوانە شاربەدەریان کرد. ڕاستە. فەلسەفەی ڕوشدی پەڕیەوە بۆ ئەوروپای حەتا ناویان لێنا ئەڤیرۆس. ئاوا بوو بە تایبەتی لە ئیتاڵیا ئەوانە ڕاستە. یعنی ئیبن سینا ناویان لێنا ئەڤینا یعنی بزانە ئەوان چۆن الشیخ الرئیس. مەقسەدم ئەوەیە ئێمە ئێستا حالیەن موشکیلەکە ئەوەیە حەتا لە خودی فەلسەفەی ئیسلامیش نەگەیشتووین کۆمەڵگای ئێمە. یانی ئیش لەسەر ئەوەی ناکەن لە کاتێکدا کە لە ئەوروپا مەوزوعەکە لە ریفۆرمی دینیەوە دەستی پێ ڕاست ڕاست. مارتن لۆثەر حەتا ناویان لە عەسرەکەش نا عەسری عەقڵ سکۆلاییەکان ئەوانە کۆمەڵێک ئەساس بەس ئێستا بەداخەوە لە کۆمەڵگای ئێمە شتەکە پاشەکشە دەکات. ڕاستە ئەسڵەن عەقلانیەت خەریکە ئیتیهامی نس دەناو فلان عەقلانیە. موشکیلەکە ئەوەیە ئێستاش بەداخەوە گوتارێکی سەلەفی بەڕادەیەک فەرزی کردووە یانی سەلەفی حەتا چۆتە ناو مۆدێرنە یانی ئەوانەی کە باسی مۆدێرنە دەکەن ئەسڵەن لە مۆدێرنەش نەگەیشتوون چونکە ئەوە بۆ خۆی بۆ خۆت جەنابت دەزانی شۆڕش بۆ شۆڕش یانی خەتوە بە خەتوە هاتووە بەڵام موشکیلەکە ئەوەیە ئێمە دەبێ نەکەوینە ژێر تەئسیری ئەو گوتارەی چونکە ئەمە ڕۆژانە بە دەیان گوتار هەیە یانی شتەکان چەواشە بوونە خەڵکەکە شتەکەی لێ چەواشە بووە دەبێت ئەتۆ بزانی بگەڕێەوە سەر ئەسڵی شتەکان جەنابت مەسەڵەن باسی مەلای گەورەت کرد خەڵکێکی زۆر هەیە ئێستاش بە تەواوەتی نازانن مەلای گەورە چ خزمەتێکی کردووە. ڕاستە. مەسەلەن ئەوانە بەڕاستی زۆر گرنگە چۆن بتوانین ئێمە بە بە ئەوەی خۆماندا بچین وەکو دۆستۆفسکی دەڵێت دەڵێت جیهانی بوون لە لۆکاڵی بوونەوە دەست پێ دەکات یانی لە مەحەلیەت بوونەوە دەست پێ دەکات باشە بۆ ئیستیفادە لەوانە نەکەین بۆی بزانین میکانیزمەکانی عەقڵ چیە ئەساسیەکانی عەقڵ چیە ئەساسێکی بۆ دابنێین وەکو تیۆر یانی ئێستا زۆر کەس هەیە بۆ نمونە خولێک دەکرێ مامۆستا گیان ئەتۆ مەسەڵەن بۆ نمونە باسی مەنتق دەکەی دەترسێ دەترسێ لە مەنتق لە کاتێکدا کە مەنتق بۆ خۆی بۆ خۆی هونەری بیرکردنەوە یانی گرنگە مەسەڵەن تۆ لێرەدا خەڵکەکە بزانێت چۆن بیر دەکات چۆن پرسیار دەکات چۆن تەرحی شتەکان دەکات ئەوە زۆر زۆر ئەساسە جا ئەو خولەی کە ئێستا لێرە دەکرێت یانی بەداخەوە لەگەڵ ڕێزمدا کە ئەمن دێم مقارنەی دەکەم لەگەڵ خولەکانی پێشووتر باشتر یانی ئێستا لێرە خەڵکەکە دەترسێ لەوەی کە باس لە مەنتق بکەی ئێ باشە تۆ گەر مەنتقت نەبێت چۆن باسی ڕاست ڕاست دەکەی خۆمان فەلسەفەمان خوێندووە 2 ساڵ بەس مەنتقمان خوێندووە. ڕاست یعنی خولەکانی پێشترێ ئەی سەردەمی مە ئەو ڕاست ڕاست دەکەی ئەو باشتر بوو. ئەو باشتر یعنی ئێستا هەست دەکەم لەگەڵ ڕێزم بەتەوان من بۆم نێتە بەخۆم تەشکیل بکەم هەست دەکەم شتەکان تۆزێک تێکەڵ و پێکەڵەیەکی بۆ دیارە بۆیە بە پێویستیشم زانی مادام جەنابیشت لێرە مەوجودی شتەکان ئالیەتی خۆی هەیە مامۆستا گیان یعنی خەڵک دەترسێ لە مەنتق ئێ باشە ئیبن تەیمیە بۆ خۆی مەنتقی بەکارهێنا ڕاست. قسەکردنی لە کاتێکدا کە بۆ خۆی کتێبێکی داناوە ضد المناطق کتێبێکی ضد المناطق. ڕاست. تۆ پێت خۆش بوو پێ ناخۆش بوو تۆ مەنتق بەکاردێنی لە ئەرستۆ دەست پێ دەکات بۆ خۆ دەزانی هەتا دەپەڕێتەوە بۆ هیگڵی و هەتا دەگەڕێت دێتە سەر بەرتراند ڕاسل و مەنتقی ڕیازی و ئەو شتانە ئەوە زۆر گرنگە بۆی خەڵکەکە بزانێت چۆن پرسیار دەکات چۆن شتەکان دەکات بۆی لێی تێکەڵ نەبێت ئێستا مەسەلەن عیرفانیەت لەگەڵ ئەوەی تێکەڵاو شتەکان. ئەتو هیچ محازەرەت لە بۆ دیاری کرایە؟ کردت؟ لۆ لەسە ئەو مەوزوعی دە بابی لەسە ئەو مەوزوعی بکەی لە بۆ خولی داهاتوو شتەکی ئامادە کە وەڵا لەسەوەی دەست خۆش بی پێویستە وەڵا ئەو بابەتە دەست خۆش تێبینەکانی چۆن؟ بەڕێزان ئینشاڵا ڕەنگە جارێک کەش مامۆستای ماندوو بکەینەوە بهێنینەوە بەڕاستی ئەمە لە مامۆستای تێر نابین زۆر ڕەنگە بابەتەکان زۆر فراوان بن ئینشاڵا جارێک کەش دەهێنینەوە بەس لەگەڵمان بن ئینشاڵا بۆ هەفتەی داهاتوو لە هەمان شوێن دەبین بابەتێکی کێمان دەبێ و ئەو بەڕێزانەشی کە لە شوێنی دوورەوە دێن لە بڵێم بۆ نمونە دەرەوەی شار دێن ئەگەر بە دوو سێ کەس تەکسیەک بگرن ئەمە دەتوانین ئەو ئەرکەش بخەینە ئەستۆی خۆمان بەڵام ئەوانەی دەرەوەی شار ئێمە لەبەرئەوەی ئێمەش حکوومەتەکەمان تازە ساوایە گلەییمان لێ مەکەن ئی ناو شاری بۆ خۆیان بەس ئەوەی دەرەوەی شار بڵێم بە دوو سێ کەسان دێن دەتوانین ئێمە هاوکاریان بکەین ئینشاڵڵا. سپاسی ئێوەش دەکەم دەستان خۆش بێ وەر بەخێر بێن ئینشاڵڵا لەگەڵمان بن ئینشاڵڵا هەموومان ئینشاڵڵا یەکتر دەکەین.